سلاو خوێندکارانی خۆشەویست، ئەمڕۆ بەشی پێنج بەندی سێ مایۆنە گۆییەکانە خوێنین لە فیزیای پۆلیدەی زانستی لاپەڕە 51 لە مەرزەمەکەدا کۆرسی دووەم. ئاوێنە گۆییەکان بریتیە لەو ئاوێنانی کە شەوێکی گۆییان هەیە و ڕووناکی دەدەنەوە، بەکاردێت بۆ دەستکەوتنی وێنێکی بچووکتریان گەورەتر لە تەنەکان. دوو جۆر ئاوێنەی گۆییمان هەیە: ئاوێنەی گۆیی ڕووچاڵ و ئاوێنەی گۆیی قۆقس. یەکەم جۆری ئاوێنەی گۆیی ڕووچاڵ ئاوێنەیەکە کە شێوەیەکی گۆیی هەیە کە ڕووە ڕووناکی دەرەوەکەی بەشێکە لە ڕووی ناوی گۆیەک، واتواندەوێت وێنەکەی بەم شێوەیە بکرێت کە بەشی ناوی ئاوێنەکە تیشکایاتەوە. و ئف بریتە لە تیشکۆ، سی بریتە لە چەقی کوڕی. کاتێ تیشکەکان بەر ئاوێنەکە کەوێ بەشی ناوی ئاوێنەکە تیشکایاتەوە، تیشکەکان بە تیشکۆیە تێپەڕەبن، بەوەش وێنە دروستە بێ. بەڵام ئەگەر تیشکەکان بە تیشکۆیە تێپەڕ نەبن، واتە لە تیشکۆیە کۆ نەبنەوە، ئەوە وێنە دروست نابێت. و ئاوێنەی گۆیی ڕووچاڵ بەوە ئەناسرێتەوە کە وێنەی گەورەکرا و بچووکراویشی تیا دروستە بێ، و وێنەی خەیاڵی و ڕاستەقینەشی تیا دروست دەبێت. وێنەی خەیاڵی مەبەستمان وێنەیە کە لە خاڵێکدا دروست دەبێت، لەوە دەچێت کە تیشکەکانی لێەوە دەرچووبن، بەڵام لە ڕاستیدا وانییە. وێنەی ڕاستەقینە وێنەیە کە لەنجامی کۆبوونەوەی تیشکە دراوەکان لە ڕووی ئاوێنەیە کۆ پەیدا دەبێت. و هەروەها ئاوێنی گۆیی ڕووچاڵ کۆمەڵە بەکارێنانی هەیە. یەکێ لە بەکارێنەکانی لە ئاوێنەکانی ڕازاننەوەیە بەکارێنرێت، یاخود لە بەشەکانی وردبینە یان پزیشکی ددان بۆ بینینی ددانەکان بەکارێنێت، یاخود لە ئامێری پشکنینی چاودا بەکاردێ. ئەمە کۆمەڵە بەکارێنانی ئاوێنی گۆیی ڕووچاڵ بوو. و هەروەها ئاوێنی گۆیی ڕووچاڵ شەش حاڵەتی هەیە بۆ دروستبوونی وێنە تیایە. حاڵەتی یەکەم: کاتێک ئەگەر تەنەکە لە دوورێکی بێکۆتایە دابنرێ دوور لە بڵین لە ئاوێنەکە، واتە تەنەکە دوورێکی زۆری هەبێت لە ئاوێنەکەەوە، لەو کاتەیە وێنەیەکی ڕاستەقینە بۆ تەنەکە دروستە بێت و شوێنەکەشی لە تیشکۆیە بێت. ئەمە حاڵەتی یەکەم. حاڵەتی دووەم: ئەگەر تەنەکە لە ئاوێنەکەەوە لە خاڵی سی دوورتر بوو، واتە سی وتمان چەقی کوڕیە، ئێفیش تیشکۆیە، وتمان ئێف ئەو خاڵەیە کە تیشکەکانی تیشکە دراوەکانی تیا کۆ بێتەوە. ئەگەر تیشکە دراوەکان کۆ بۆ لە خاڵی ئێفا، واتە وێنە دروستە بێ، بەڵام ئەگەر لێفا کۆنە بۆ وێنە دروست نابێت، سیش چەقی کوڕی ئاوێنەکەیە. ئەگەر تەنێکمانە بێت دوورتر بێ لە سی، لە خاڵی سی لە چەقی کوڕی ئاوێنەکە، ئەوە وێنەیەکی بۆ دروستە بێت لە نێوان سی و ئێفا بە هەڵگەڕاوەی و وێنەکە ڕاستەقینەیە، چونکە وێنەی هەڵگەڕاوە ڕاستەقینەیە، وێنە ڕاستەقینەکان هەڵگەڕاوەیە و وێنەکە بچووکراوە، واتە درێژی وێنەکە بچووکترە لە درێژی تەنەکە. حاڵەتی سێیەم: کاتێک تەنەکە لە خاڵی سیدا دامنرێت، ئەوە وێنەیەکی بۆ دروست دەبێت هەر لە خاڵی سیدا، و درێژی وێنەکە بەقەدر درێژی تەنەکە بێت، دواتە وێنەکە نەگەورەکراوە نەبچووکراو، بەڵام وێنەکەی ڕاستەقینە بێت، چونکە وێنەیەکی هەڵگەڕاوی بۆ دروستە بێت. حاڵەتی چوارەم: کاتێک تەنەکە لە نێوان سی و ئێفدا دابنرێت، ئەوە وێنەیەکی هەڵگەڕاوی بۆ دروستە بێت لە پشت سیەوە، وێنەکە ڕاستەقینە بێت و گەورەکراویشە، چونکە درێژی وێنەکە گەورەترە بێت لە درێژی تەنەکە. حاڵەتی پێنجەم: کاتێک تەنەکە لە ئێفدا دابنرێت، واتە لە تیشکۆیە دابنرێت، لەم حاڵەتەیانە وێنە دروست نابێت، واتە لاوێنەی ڕووچاڵە ئەگەر وتی لە چی حاڵەتێکا وێنە دروست نابێت، کاتێک تەنەکە لە تیشکۆیە دابنرێت. حاڵەتی شەشەم: کاتێک تەنەکە لە نێوان ئێف و واتە تیشکۆ ئاوێنەکە دابێت، ئەوە وێنەیەکی خەیاڵی بۆ دروست دەبێت کە وێنەکە ئەکەوێتە پشت داوێنەکەەوە و هەڵنەگەڕاوەیە. وێنەی خەیاڵی هەمیشە هەڵنەگەڕاوەیە، بەڵام وێنەی ڕاستەقینە هەڵگەڕاوەیە. لەم حاڵەتیانە وێنەیەکی خەیاڵی دروست دەبێت لە پشت ئاوێنەکەەوە، و وێنەکە هەڵنەگەڕاوەیە و گەورەکراویشە، چونکە درێژی وێنەکە زیاترە بێت لە درێژی تەنەکە. ئەتوانین تیشکەکانیش بە ڤیدۆیە ڕوون بکەینەوە کە چۆنێتی کێشانی تیشکەکان. حاڵەتی یەکەم: کاتێک تەنەکە لە دوورێکی بێکۆتایە بێت، بەم شێوەیە تیشکەکانە کێشی. دوو تیشکی تەری بەیەکتر ڕۆ ئاوێنەکە، پاشان تیشکەکان بە خاڵی ئێفدا دەبین.
بەم شێوەیە ئەمە حاڵەت یەکەمە دو تیشکی تەری بەکێشین ڕۆ ئاوێنەکە پاشان بە خاڵی ئێفدا ئەمە گەرتەنەکە لە دوورێکی بێکۆتایە بێت وێنێکی ڕاستەقینەی لە ئێفا بۆ دروستە بێت. حاڵەتی دووەم کاتێک تەنەکە دوورتر بێت لە سی بەم شێوەیە وێنەکە ئاکێشین وێنەی تیشکەکان تیشکێک بە ڕێکی کێشین ڕۆ ئاوێنەکە پاشان بە ئێفا بڕات، تیشکی دووەم ڕاستەوخۆ بە ئێفا بڕوە بۆ ئاوێنەکە پاشان بە هێڵێکی ڕاست بەرەولای چەبێ کێشین. ئەتوانێت پرسیارمان لێ بکە بۆ نە لە پرسیار ئیمتحانە بەم شوێ بێتەوە بڵێ کاتێک تەنەکە لە دوورتر لە سیدا بنرێت ئایا وێنەکەی خەیاڵی بە ڕاستەقیناڵی وێنەیەکی ڕاستەقینەی بۆ دروستە بێت و هەروەها ئەڵین ئەکرێ بڵێ ئایا وێنەکەی بچووکرراە گەورەکرا ئەڵین وێنەیەکی بچووکرراایی بۆ دروستە بێت شوێنەکەشی لە نێوان سی ئێفدایە. حاڵەتێکی دیکە کاتێک تەنەکە لەسەر خاڵی سی بێت وێنەکەی هەر لە سەر خاڵی سی دروستە بێت وێنێکی ڕاستەقینەی هەڵگەڕاوە تیشکەکان بەم شێوەیە کێشین هەروکو حاڵەتی پێشتر تیشکێک لە سەری تەنەکە و بەرەو ئاوێنەکە پاشان بە ئێفا بڕات بەم شێوەیە تیشکی دووەم بە ئێفدا بڕوە پاشان بە هێڵێکی ڕاست بەرەو لای چەپی بدرێتەوە لاوێنەکەەوە بەم شێوەیە حاڵەتێکی دیکە ئەگەر تەنەکە لە نێوان سیF دابێت تیشکەکان بەم شێوەیە کێشین ئەم حاڵەتە ژەر تیشکەکان وەکو وێنەکەی پێشترە تیشکێک لەسەری تەنەکە و بەرە ڕووی ئاوێنەکە پاشان بە ئێفا ببرێت و تیشکی دووەم بە ئێفا ببرێت پاشان بە هێڵێکی ڕاست بەرەو لای چەپ. ئەکرێ پرسیار لەمە بکات بڵێ وێنەکەی ئایا ڕاستەقینەیە خەیاڵی ئەڵێ وێنێکی ڕاستەقینە دروستە بێت و وێنەکەی هەڵگەڕاوەیە و گەورەکراویشە کاتێک تەنەکە لە نێوان سیF دابێت. حاڵەتێکی دیکە ئەگەر تەنەکە لە ئێف دابێت واتە لەسەر ئێف بێت لەم حاڵەتیان ئەوێنە دروست نابێت بەڵام تیشکەکان بەم شێوەیە کێشکرد. تیشکی دووەمیش بەم شێوەیە کێشی حاڵەتی شەشەم و کۆتایی کاتێک تەنەکە لە نێوان سیF دابێت دوتوان وێنێکی خەیاڵی بۆ دروستە بێت واتوانین تیشکەکان بەم شێوەیە بکێشین. ئەمە تیشکی یەکەم تیشکی دووەمی شەتوانین بەم شێوەیە بکێشین و هەروەها درێژکراوەی تیشکەکان بەم شێوەیە ئەمانە ئەمە بەسمان ئەم نوکتە نوکتانە واتە تیشکەکان بە خەیاڵیە چونکە وێنێکی خەیاڵی دروستە بێت لە پشتداوێنەکەەوە و وێنەکە خەیاڵی دەرەچێت و هەڵنەگەڕاوەشە و گەورەکراوە. ئەمە شەش حاڵەتەکەی وێنەی دروست بوو لە ئاوێنەی ڕووچاڵدا و هەروەها سێ ئاسامان هەیە بۆ ئاوێنەی ڕووچاڵ بۆ دۆزینەوەی بۆ شیکارکردنی پرسیارەکانی ئاوێنەی ڕووچاڵ. یاساکان بەم شێوەیە یەک لەسەر ئێف یەکسانە بە یەک لەسەر پی کۆیەک لەسەر کیو ئێم یەکسانە بە ئێچ فەتحا لەسەر ئێچ و یەکسانیشە بە سالب کیو لەسەر پی دوو لەسەر ئار یەکسانە بە یەک لەسەر پی کۆیەک لەسەر کیو ئێف مەبەسمان دوورە تیشکۆیە ئەم دووریە دووری ئاوێنەکە لە تیشکۆکەوە پێوترێت دوورە تیشکۆ و دووری ئاوێنەکە هەتا وەکو چەقی کوڕی ئاوێنەکە پێوترێت نیوە تیرەی کوڕی و هەروە پی مەبەستمان دووری تەنەکەیە لە ئاوێنەکەەوە دووری تەن لە ئاوێنەوە پێوترێت پی بەڵام دووری وێنە لە ئاوێنەوە پێوترێت چی و کاتێک چی و دووری وێنەیە لە ئاوێنەوە پی دووری تەنە لە ئاوێنەوە ئێم گەورەکردنی وێنێ واتە پێمان ئەڵێ وێنەکە گەورەکراوە بچووکراوە و هەروەها لە ڕێگەی ئێمەوە ئەتوانین بزانین کە وێنەکە خەیاڵیە یاخود ڕاستەقینەیە. لە پرسیارەکانە ئاماشەی پێیەکە
وهروها ار واتن يوتيري كوري وتمان امش دولسا اركات يجلسر بي كو يجلسر شو اما ساكاني اواني غير روتشالا سن منكش كارك ان مني بينج بوبا لرقم يا سانو نمونه پینج بابا پرسیارکه آلید دوره تیشکوی اوینه ایشی روچال دکات ده سانتی متر واتا دوره تیشکوی یاوه اف یاوه لپرسیارکه اف واتا دوره تیشکو اف یکسانه به ده سانتی متر دوری شوینی وینی قلمه که با حلنگراوی دان راوه لدوری سی سانتی متر لعوینکو دیاری که دوری شوینی وینی قلمه که واتا دوری وینی اوه کیو یکسانه بچن قلمکه لدوری سی سانتی متر رو دن ده و حتی تنکه لدوری سی سانتی متر رو پی یکسانه به سی سانتی متر و هر و ها دوی گوره کرنی و یکنکه شکل با دو زینوی کیو یاسه یکم بکاره یعنی یاسه یکم یک لسر اف یکسانه به یک لسر پی کو یک لسر کیو با دو زینوی کیو او ایل قلیاتی ای بین او بری او کشکا کوی ای کن بکم واتا یک لسر اف کم یک لسر پی یک سانه به یک لسر کیو بمشه ویا واتا نزن راو للای کو زن راو کن للای چی دیگه او کشکا پشا نرخکن دانین اف ده سانتی متر ده کم یک لسر پی سی سانتی متر سی یک سانه به یک لسر کیو باش هم بم شوه شکره که این اگل سر چیوکه هنو سینا هم دو جره کراتی یکه که این ده کراتی سی و حتی جره ها بشه دو زینا ده کراتی سی که حتی سی سا باش هم جره هم کراتی سره یمه که این سی کراتی یک هر سی کم ده کراتی یک هر ده سی دیل برو اکه حتی بیست لسر سی سا یک سانه به یک لسر کیو تو این بلاین سفره که هم لگل سفره که جره و اروا دو لسر سی حالا گرهنین و حتی کرتکه حالا گرهنین چون بهم یک لسر کیو معنی و کیو معنی یک لسر کیو حال بگرهنین و کرتکه که حتی کیو دابش یک سانه دو لسر سی بیت سی لسر دو بهم شوه کیو لسر یک هر منت و کیو یک سانه سی دابش دو اکات پانزه که واتا کیو دره چه واتا دوری وینکه اکه اتا 500 سانتی متر و داوکره ای دومی پرسیارکه داوی گوره کرنی وینکه اکه ام ام بمیاسه دو زینوانه ام یکسانه بسالب کیو لسر پی با ایچ فتح لسر ایچ دانانم ایچ فتح یعنی دریجی وینه ایچ یعنی دریجی تن لبر اوی بسی دریجی نکردو لهم پرسیاره بای سالب کیو لسر پی دانم یک سانه سالب کیو 15 سانتی متر 15 سانتی متر دابشی پی 30 سانتی متر کیو لگل پی همان یکان هیا بای هر دو یکا که پیک و رواد که حتی ایم گوره کرنی وینا یکی نیا بی یکی ها سالبکه دانه ما 15 دابشی سی اکات 0.5 واتا اکات نیو اگر ام سالب درشو واتا وینکا راستقینه که واتا اگر لپرسیارک دا ام سالب درشو واتا وینکا راستقینه و هر و هر راستقینه و حلگر راوه هنه خوند که پرسیارکا چون بیرم نچه تو راستقینه ای راستقینه حلگر راوه یا خود حل نگرراوه اتوانی بم شوه بیرب که تو بلای راستقینه و شی یا خود پیتی نونی تیایا حل گرراوه حل بجرم یا حل نگرراوه بیا نونی تیا نبی لبری راستقینه که نونی تیایا بیا ام دوانه که تیه کشان حل بجری نونی تیا نبی که تا راستقینه حل گرراوه که حل بجری چون لیر نون هیا بیا لیر نون نبید باشه اتوانی بیره که تو که تا راستقینه و حل گرراوه سری ام برب که واز لسال بکه بینه لبروی لیک بچوکتره اگه لیک بچوکتر بو الین وینکا بچوک کراوه اگه لیک گوره تر بوه امانو گوره کراوه و اگر یک بوه امانو
بەقەدەر وێنەکە بەقەدەر تەنەکەی. پرسیاری یەکەمی ڕاهێنانەکە شکارەکەین. پرسیاری یەکەمی پێنج بۆ با پرسیاری یەکەم دووری وێنەکە و گەورەکردنی ئاوێنەکە لە نمونەی پێشوودا چەندە؟ واتە داوای چی وەکات لەگەڵ ئێمە لە هەمان نمونەکەی پێشتراواتە ئف لە نمونەکەی پێشترا هەر 10 سانتی مەتر دانەینەوە، دوورەتی شوەکە بریتە لە 10 سانتی مەتر. ئەگەر دووری تەنەکە لە ئاوێنەکە 10 سانتی مەتر و 5 سانتی مەتر بێ، واتە تەنەکە جارێک لە دووری 10 سانتی مەترەوە دانداوە، واتە پی 1 یەکسانە بە 10 سانتی مەتر، و جارێکی تر تەنەکە لە دووری 5 سانتی مەترەوە دانداوە. و پرسیارەکە ئەڵێ ئایا وێنەکە ڕاستەقینەیە یاخود خەیاڵی لە هەر بارێکیاندا. پێویستە ئێمە کیو بدۆزینەوە و ئێمیش بدۆزینەوە بۆ کاتێک تەنەکە لە دووری 10 سانتی مەترە، و هەروەها کیو لەگەڵ دووری مەبەستمە وێنەکە لەگەڵ گەورەکردنی وێنەکە بدۆزینەوە کاتێک تەنەکە لە دووری 5 سانتی مەترە. بۆ دۆزینەوەی کیو هەر یاسایی یەکەم بەکارێنی بەم شێوەیە ئەڵین یەک لەسەر ئف یەکسانە یەک لەسەر پی کۆ یەک لەسەر کیو. بۆ دۆزینەوەی کیو ئەوەی لەگەڵیەتی یەک لەسەر پیەکە بینە ئەمبەری هاوکێشەکە، واتە ئاوە بەم شێوەی لێیە یەک لەسەر ئف کەم یەک لەسەر پی یەکسانە بە یەک لەسەر کیو. پاشان نرخەکان دانینەوە یەک لەسەر ئف بریتە لە 10 سانتی مەتر دە کەم یەک لەسەر پیش پی ون دانین لە حاڵەتی یەکەمە هەر 10 سانتی مەترە یەکسانە بە یەک لەسەر کیو. لەبرەوەی ژێرەی هەردوو کەرتەکە وەکو یەکە یەک دانەیان دانەمەوە دە سەرەی کەرتەکان لێک دەرەکەم یەک یەکی لە بڕۆ ئەکاتە سفر، کاتە ئەکاتە یەک لەسەر کیو، سفر لەسەر دارەکاتە سفر یەکسانە بە یەک لەسەر کیو. کاتە لە هەر پرسیارێکدا یەک لەسەر کیو سفر دەرچوو ئەڵێ وێنەمان نییە، وێنەمان نییە. کەواتە کە وێنە نەبوو گەورەکردنی وێنەشمان نابێت، ئێمیشمان نابێت. ئەمە حاڵەتی یەکەمی پرسیارە کە تەنەکە لە دووری 10 سانتی مەترەوە دانرابێت. حاڵەتی دووەم کە تەنەکە لە دووری 5 سانتی مەترەوە دانرابێت بە هەمان شێوە چی وە دۆزینەوانێ بە هەمان یاسا ئەڵێن یەک لەسەر ئف یەکسانە یەک لەسەر پی کۆ یەک لەسەر کیو. پیەکە بینە ئەمبەری هاوکێشەکە یەک لەسەر ئف کەم یەک لەسەر پی یەکسانە بە یەک لەسەر کیو. پاشان نرخەکان دانینەوە یەک دابەشی ئێفەکە 10 سانتی مەترە کەم ئەمجاریان پی دوو دانین 5 سانتی مەتر 5 یەکسانە بە یەک لەسەر کیو. ژێرەی ئەو بەشە دۆزینەوە دە کەڕەتی 5 ژێرەکان کەڕەتەکەین دە کەڕەتی 5 50. پاشان ژێرەی ئەم لە کەڕەتی سەرە ئەم لە 5 کەڕەیە گەر 5 کەم دانین دە کەڕەتی 1 هەردە ژێرەی ئەمبەر کەڕەتی سەرە ئەمبەر یەکسانە بە یەک لەسەر کیو. 5 دەی لە بڕۆ ئەکاتە سالە 5 لەسەر 50 یەکسانە بە یەک لەسەر کیو. بەم شێوەیە پاشان کەرتەکە هەڵەگەڕێنینەوە ئەماکاتە کیو لەسەر 1 ئەم لاشەکاتە 50 دابەشی 5 بەم شێوەیە سالبەکەشان نووسینەوە 50 چەند دابەشی 5 کەین ئەکاتە سالە 10 و یەکسانە بە کیو. بێگومان ئەمەش یەکەکەی سانتی مەتر، کاتە کیو ئەکاتە سالب دە سانتی مەتر کاتێک دووری تەنەکە 5 سانتی مەتر بێ. و هەروەها ئێمە دۆزینەوە گەورەکردنی وێنەکە ئێم یەکسانە بە سالب کیو لەسەر پی ئێم یەکسانە سالب کیومان دۆزیەوە کردیە سالب 10 سانتی مەتر دابەشی دووری تەنەکە 5 سانتی مەترە. ئێم یەکسانە سالب کەڕەتی سالب موجەبەکە دە دابەشی 5 دووەکە. لەبەرەوەی نەتیجەکە بە موجەب دەرچووە کەواتە ئەڵێین کاتێک لە هەر پرسیارێکدا گەورەکردنی وێنەکە واتە ئێم ئەگەر بە موجەب دەرچوو ئەڵێین وێنەکە خەیاڵی و هەڵ ئەمە نوونی تیان نییە. ئایا بڵم هەڵگەڕاوەیە هەڵ نەگەڕاوەیە؟ ئەبێوی تریان نوونی تیاوێ کەواتە ئەڵم هەڵ نە
قرر أتوين بو أبي ركويته كواتا أجر إم مجب درشو أوالي نوينك خيالية وهلنا قرروه وسري أم بركيكين كاتيك لا يك قورة تربو أوالي نوينك قورة كراو كاتا أجر إم سالب بو أمانو راستقينو هل قرروه بلام أجر مجب درشو أوالي خيالي وهلنا قرروه لبري رقمك اللي يك قورة تربو أوالي قورة كراو اما پرسیاری یکمی رایانانکا پرسیاری دوام به همان شو شکارکره باید پرسیاری سیم شکارکین پیاوگ لبردم اینه که روچال داوستاوه لدوری 25 سانتیمتر که اتا پیاوی نته 25 سانتیمتر و اینه که هلنگراوی لدوری 50 سانتیمتر و اتا کیو یکسان و 50 سانتیمتر با پیدا بو لپشت اوینکو لعوین روچال دا اگر وینکه کوتا پشت داوینکه و او پیویستا نرخی کیوکه سالبی کی بود دابنی چون که وینکه که کوتا پشت داوینکه و لعوینی روچال دا او کیو سالب درشید بوی بی سالب یک بو برکه دابنی نیواتیره کوریه و اتا آر یک سانه بچن گوره کرنی وینکه شوی و پیمانالای آی وینکه راستقینه یان خیالیه با دوزینای نیواتیره کوری یاسای سیم حالا بجرین دو لسر آر یک سانه یک لسر پی که یک لسر کیو پشن جمعرکن نرخکن دانینا دراوکن یک لسر پی بیس پینجا کم ببرن که یک لسر کیو سالب پنجا سالب پنجا سالب کراتی مجب اکات سالب ام سالبی پنجا کراتی ام که اکینا به اکات سالب دو لسر آر یک سانه جره او بشه دوزینو بیس پینج کاراتی پنجه اکین کات هزار و دو سو پنجه پشان جره ام کاراتی سره ام پنجه کاراتی اگر پنجه کم بیس پینج کاراتی یک جره ام کاراتی سره او بر کات بیس پینج دو لسر آر یک سانه پنجه بیس پینجی لبرا هر بیس پینج اکا سر هزار و دو سو پنجه پاشان اتوانین دولا دنیا نیکین هاو کشکا بم شوه 25 کاراتی آر حرکات 25 آر یک سانه 1202 کاراتی 1250 اکین اکات 2500 بو شوه پاشان 25 اکا ابینا امبری هاو کشکا لجری کرتا اینوسین 25 آر یک سانه بید با 2500 دا بشی 25 جیکین اکات 100 سانتی متر کواتا نیواتیره کوری اوینکا 100 سانتی متر داره چه داوکره دومی پرسیارکا داوی ایم اکات تا گوره کرنی وینکا اکاتا ایم یک سانه با سالب کیو لسر پی ایم یک سانه سالب کیو سالب پنجا سالب پنجا دابشی پی بیس پینجا آتا دوری تنکا یک سانه سالب کراتی سالب موجب پنجا دابشی بیس پینج دو به همان شوی پرسیارکی پیشتر لبروی موجبه که اتالم خیالی وینکا خیالیه خیالی و حل نگره و لبر اوی لیک گورتر نرخکا علم گوره کرا که اتا وینکه گوره کرا اما پرسیارکانی اوینه روچال دوام جور اوینه گوی قاقز منه بشه که لروی گوی که روی دروی روناکی داداته و اوینه گوی قاقز بشی دروی روناکی اتا و بلام اوینه گوی روچال بشی ناوی روناکی اتا و بمشه ویا اما اوینه گویی قاقزه بشی دروی تیشکه اتوا اوینی گویی قاقز همیشه وینکی خیالیه و وینکی همیشه بچوکره اوا که اتا وینی اوینی قاقز همیشه بچوکره اوی خیالیه و حل نگره اوی و وینکی لپشت اوینکه اوا درسته بیه و اتا کیو همیشه سالبه دوری وینکه
و نیوەتیرەی کوڕی ئاوێنەکە شەکەوێتە پشت داوێنەکەەوە کەواتە ئاری شەمیشە سالبە و دوورەتیشکۆ شەرەکەوێتە پشت داوێنەکەەوە ئێفیش هەمیشە سالبە لە ئاوێنەی گۆی خۆخستە و هەروەها ئاوێنەی گۆی خۆخست ئێم هەمیشە موجب دەرەچێت چونکە وێنەکەی هەمیشە خەیاڵیە و وێنەکەشی هەمیشە بچووکراوەیە واتە ئێم ژمارەیەک دەرەچێت لە یەک بچووکترە و بە ئاوێنەی گۆی خۆخست دەوترێ ئاوێنەی یاخۆ پێوەتی ئاوێن پەرت چونکە تیشکەکان پەرشەکاتەوە و هەروەها لە ئاوێنەی گۆی قۆخستدا هەمیشە دووری وێنەکە کەمترە وەک لە دووری تەن لە ئاوێنەکەەوە واتە وێنەکە نزیکتر پیشانەیە ئاوێنەی گۆی قۆخست بەکارهێنانەکانی ئاوێنەی قۆخست یەکێک لە بەکارهێنانەکانی لە ئاوێنەکانی لاتەنیشتی ئۆتۆمبیلدا بەکارێت کەواتە ئاوێنەکانی لاتەنیشتی ئۆتۆمبیل بریتین لە ئاوێنەی قۆخست ئاوێنەی قۆخستە ئاوێنەکانی لاتەنیشتی ئۆتۆمبیل کە وێنە وێنەی خەیاڵی دروست دەکەن و هەروەها وێنەکە نزیکتر پیشانەیەن چونکە وتمان لاوێنەی قۆخستدا وێنەکە هەمیشە دووریەکەی لاوێنەکەەوە کەمترە وەک لە تەنەکە لە ئاوێنەکەەوە و هەمیشە وتمان کی و ئار و ئێفیش سالبە و هەروەها ئاوێنەی قۆخست زۆرجار لە کۆگا گەورەکانە بەکارێنرێ بۆ یارمەتیدانی فەرمانبەران هەروەها لە ڕێ ڕۆیەکتر بڕەکان بۆ بینینی ئەو کەسانی کە لە ڕاستەی ترەوە دێن پێشووی بگاتە ڕێ ڕۆیەکتر بڕەکە ئەمانە بەکارێنانەکانی ئاوێنەی قۆخست بوون و هەمان یاسا بەکارێنین هەمان یاساکانی ئاوێنەی ڕووچاڵ بەکارێنین بۆ شیکارکردنی پرسیارەکانی ئاوێنەی قۆخست بەڵام پێویستە خوێندکار ئەمەی بیر بێت کی و ئار و ئێف هەمیشە سالبە لە ئاوێنەی قۆخستە و هەمان یاساکان یانی ڕووچاڵ بەکارێنینەوە بۆ ئاوێنەی قۆخستیش نمونەی پێنج بۆ چیم قەڵەمێک لە پێش ئاوێنێکی قۆخست دانرا دوورە تیشکۆکەی 8 سانتی مەترە واتە ئێف دراوە 8 سانتی مەتر وێنێکی هەڵنەگەڕاوی بۆ پەیدا بوو کە درێژیەکەی واتە درێژی وێنەکە بریتە لە 2.5 سانتی مەتر و دووری 4.4 سانتی مەتر لە پشت ئاوێنەکەەوە دوور بوو لە یعنی دووری وێنەکە لە پشت داوێنەکە و 4.4 سانتی مەتر بوو واتە کیوی یاوە یەکسانە بە 4.4 سانتی مەتر شوێنی تەنەکە و گەورەکردنی وێنەکە و درێژی قەڵەمەکە چەندە شوێنی تەنەکە واتە پی یەکسانە بە چەند و گەورەکردنی وێنەکە واتە ئێم لەگەڵ درێژی تەنەکەواتە ئێچ ئەکاتە چەند بۆ شیکارکردنی ئەم پرسیارە سەرەتا پێویستە ئێفەکە سالبێکی بۆ زیاب بکەین و هەروەها کیوش سالبی بۆ زیاب بکەین چونکە ئاوێنەی گۆیی قۆخست هەمیشە ئێف و کی و ئار سالبە بۆ دۆزینەوەی پی یاسای یەکەم بەکارێنین ئەڵێین یەک لەسەر ئێف یەکسانە بەیەک لەسەر پی کۆ یەک لەسەر کیو بۆ دۆزینەوەی پی ئەوەی لەگەڵ پیەکە یەک لەسەر کیو ئەیبێن ئەم بەری هاوکێشەکە هەتاڵێن یەک لەسەر ئێف کەم یەک لەسەر کیو یەکسانە بەیەک لەسەر پی پاشان نرخەکان دانینەوە یەک لەسەر ئێفەکە لە ئێفەکە لە پرسیارەکەیان دراوە 8 سانتی مەترە ئەڵین سالب 8 کەم یەک لەسەر کیوەکەش دراوە سالب 4.44 یەکسانە بە یەک لەسەر پی ئەم سالبە کە ڕەتی ئەو سالبەیەکی ئەکاتە موجب پاشان ژێرەی ئەو بەشە دۆزینەوە سالب 8 کە ڕەتی 4.44 کەین ئەکاتە سالب 35.52 ژێرەی ئەم کەڕەتی سەرێم بەرەکەین 4.44 کەڕەتی یەکەرەکاتە 4.44 سالب 8 کەڕەتی موجەبیەکی کەین ئەکاتە سالب 8 یەکسانە بێگ لەسەر پی 4.44 سالب 8ی لە بڕوا ئەکاتە سالب 3.56 دابەشی سالب 35.52 و یەکسانە بێگ لەسەر پی ئەم سالبە لەگەڵ ئەم سالبە ئەڕوا
بەم شێوەیە سالبەکان ڕۆشتن ئەم یەک لە سەرپیە کەرتەکە هەڵەگەڕێنینەوە ئەبێتە پی یەکسانە ئەم دوشمارەیەش ئەم کەرتە هەڵەگەڕێنینەوە ئەبێتە سی و پێنج پۆینت پەنجا و دوو دابەشی سێ پۆینت پەنجا و شەش ئەم دوشمارەیە دابەشی یەکەکەین بە نزیکی ئەکاتە پی یەکسانە بێ بەدە سانتی مەتر. داواکراوی دووەمی پرسیارەکە داوای ئێمەکە گەورەکردنی وێنەکە ئێم یەکسانە بە سالب چی و لەسەر پی و یەکسانە بە سالب چی و دراوە لە پرسیارەکە سالب 4.4ە دابەشی پی دۆزیمانەوە دەیە یەکسانە سالب کە ڕەتی سالب موجەبەکە 4.4 دابەشی دیکە ئەکاتە 0.444 کەواتە ئێم ئەکاتە موجب 0.444 لەبەروی موجب دەرچوو ئەڵێم وێنەکە خەیاڵیە بێگومان وێنەی ئاوێنەی قۆخزەمیشە خەیاڵیە خەیاڵی و هەڵنەگەڕاوەیە هەڵنەگەڕاوە وە وێنەکە بچووکراویشە چونکە لە یەک بچووکترە کەواتە ئەڵێم بچووکراوە پاشان داواکراوی سێمی پرسیارەکە داوای درێژی تەنەکەکە لە ڕێگەم یاساوی دۆزینەوە ئێم یەکسانە بە ئێچ فەتها لەسەر ئێچ ئێم یەکسانە بە ئێچ فەتها لەسەر ئێچ درێژی تەنەکە ئێچە لا هاوکێشەکە ئەیبەمە جێگەی ئێمەکە ئێمەکەشە بەمە جێی ئێچەکە واتە ئاڵوگۆڕێکم بەم شێوەڵەم ئێچ یەکسانە بە ئێچ فەتها لەسەر ئێم پاشان نرخەکان دانێم و ئێچ یەکسانە درێژی وێنەکە ئێچ فەتها دراوە لە پرسیارەکە 2.5 سانتی مەتر دابەشی ئێمیشمان دۆزیەوە کە کردی 0.444 ئێچ یەکسانە بە 2.5 دابەشی 0.44 بکەین ئەکاتە 5.63 سانتی مەتر کەواتە درێژی تەنەکە بریتە لە 5.63 سانتی مەتر ڕاهێنانی 5 بۆ جیم پرسیاری یەکەم و دووەم لەگەڵ سێما بە هەمان شێوە شیکارەکرێت بۆیە پرسیاری چوارەم شیکارەکەین پرسیاری چوارەم ئاوێنەیەکی قۆخز نیوەتیرەی کوڕێکەی 0.550 مەترە یاخو پرسیاری پێنجەمیش هەر بە هەمان یاسای پرسیاری چوارەم شیکارەکرێت ئەویش نیوەتیرەی کوڕیتیایە بۆی هەوڵێین پرسیاری چوارەم پێنجەمی خیان شیکارکەین بۆی پرسیاری پێنجەم شیکارەکەم چونکە پرسیاری چوارەمیش هەمان فکرە بۆی پرسیاری پێنجەم شیکارەکەم پرسیاری پێنجەم تیرەی پارچە شووشەیەکی گۆی 6 سانتی مەترە واتە تیرەی یاوە لەم پرسیارەیە تیرە یەکسانە بە 6 سانتی مەتر ئەگەر تەنێک لە دووری 10.5 سانتی مەتر لێوەی دانرا واتە پی یاوە پی یەکسانە واتە تەنێک لە دووری 10.5 سانتی مەترەوە دانراوە و تیرەی ئاوێنە گۆیە قۆخسەکەش یاوینەتە 6 سانتی مەترە ئایا وێنەکە لەکوێدا دروست دەبێت واتە داوای چی وەکە یەکسانە بە چەند و گەورەکردنی ئاوێنەکەی ئێم یەکسانە بە چەند و ئایا وێنەکە ڕاستەقینەیە یان خەیاڵیە هەڵگەڕاوەیە یان لەگەڕاوەیە سەرەتا لە هەر پرسیارێکدا لەم مەوزوعە تیرەی یابوو بیکە بە نیوە تیرە دابەشی دوویکە واتە ئەم تیرەیە دابەشی دووەکەین ئەبێتە نیوە تیرە 6 دابەشی دوویکەین ئەکاتە 3 سانتی مەتر کەواتە ئەبێتە نیوە تیرە بەڵام پێویستە بۆ ئەم نیوە تیرە مە نیوە تیرەی کوڕیە پێویستە سالبێکی بۆ دابنی بۆچی چونکە لە ئاوێنەی قۆخزدا وتمان ئار و ئێف و کی و هەمیشە سالب دەرەچێت چونکە ئەکەونە پشت داوێنەکەەوە بۆیە سالبێکی بۆ دانە بۆ دۆزینەوەی چی و لەبەرەوەی نیوە تیرەمان هەیە نیوە تیرەی کوڕی یاسای سێم بەکارێنە بەڵام دوو لەسەر ئار یەکسانە بە یەک لەسەر پی کۆی یەک لەسەر کیو
بمشي ويا باشان اتوانم يجل سر شو لبروي نزان راوا ام يجل سر بيا زان راوا اي بم ام بري هاو كيشكا دو لسر ار كم يجل سر بي يكسانا بيجل سر كيو پاشان اتوانم نرخکان دابنیم واتا زن راو بوله که یاو کشکان و زن راو للای که یاو کشکان نوسینو دو لسر آرک سالب سه کم یک دابشی پیکش ده پوین پینجا ده پوین پینج یک سانه بیگ لسر کیو پاشان جرکان کرد تکم سه کردی ده پوین پینجا کن اکاتا سالب سی و یک پوین پینج بمشي ويا دا بوين بيانش كاراتي سريم بركا دا بوين بيانش كاراتي دو أكاتا بيستو يك سالب سي كاراتي سالب يكي كين شمك أما سالب سالب سي أميش سالب يكا سالب سي كاراتي سالب يكي كين كاتا مجر سي بمشي ويا بيستو يك كوي سي أكاتا بيستو سي لسر سالب سی و یک پوین پینج و یک سانیشا به یک لسر کیو هم شوه دیره این اسمه و جاره کتر سالب سالب بیست و چوار لسر سی و یک پوین پینج بورم بیست و چوار امبرا اکات بیست و چوار ام برای سره و چون که سه بیست و یک بو کوی سه که تا بیست و چوار نک بیست و سه بو بوره بیست و چوار و یک سانه به یک لسر کیو لیره ده بیست و یک و سه در شو بو کرده بیست و چوار بو بوره نک بیست و سه بمشه و یه که تا بیست و چوار لسر سالب سی و یک پوینت پینز داره چید و یک سانه بید به یک لسر کیو پشان کرده که حالا گره این نو بیده کیو لسر یک ام لحشه بیتا سالب سی و یک پوینت پینج دابشی بیست و چوار سالب سی و یک پوینت پینج دابشی بیست و چواری بکن اکاتا سالب یک پوینت سی زارو سو بیست و پینج سانتی متر کیو دابشی یک حرکات کیو کاتا دوری وینکا اکاتا سالب یک پوینت سی زارو سو بیست و پینج سانتی متر و داوای لپرسیارکه ها داوای گورکرنی وینکه ها کرد و اتا ام بدوزین ها ام یکسانه بسالب کیو لسر پی نرخکان دانین ها ام یکسانه بسالب کیو من دوزی ها که کرده سالب یک پوین سی زارو سو بیست و پینج سانتی متر و پیش دا پوین پینج سانتی متر ام سانتی متر لگل ام سانتی متر اروه ام یکسانه بید با سالب کراتی سالب ابیت موجب ام دوبره دابش یکین اکات او پوینت سو بیست و پینج و بیکه ام کواتا لبری موجب در چو الین چی خیالی الین وینکه خیالیه و الین حالنا گراوه و لبر اوی شماره که اخو نتیجه که لیک بچوکتره که واتا علین وینکه چیه بچوکره اوه به هیوه اوه سوتان لموانه بینی بتو نمره چی باشی تا به دست بینه.